گیانەکەم. سەعدی دەهەم فەوتا سەعدی. نا نا ئیشاڵا نافەوتێ بە قوربانی. سەعدی زۆر سەریا دەڕۆی سەعدی. کورە وەڵا لەسەر یەک دەڕۆم. کورە سلۆری سلۆری دەڕۆین کاک دام ئیشەڵا چاکە بی ئومێدی بەخوا بێت. وەی وەی. چ بە قورچکە لێدا ڕەشید؟ نە بەخوا بەس ماشەڵا قورسە. بەقوربان بم ئاگات لێ بی چاوەکەم. سەعدی و دووبارە پێت دەرێم سەریا مەڕۆ سەعدی لە 120یە. وەڵا سەریع نەڕۆی. کورە کاک دام ماڵ ئاوا بێ ئەونە قورسی ئەڵێ ئۆڕاڵی. کاکە سەبر سەبر داینێ. سەعدی بەرمە دەست. مەکەنە فەوزا مەکەنە فەوزا. ڕەشید. بەقوربان ڕەشید مەکە سەبر ڕەشید. سەعدی قورسە. سەعدی لە چێ؟ یەواش سەعدی سەعدی قورسە. ئەو کورە سەعدی سەعدی دوام پەیا کە مردم لێرە مردم. خۆی بۆ پارت لێ دەبا. کورە وەرە دەرێ کورە وەرە دەرێ. سەعدی. تۆ بەیتە لێ بانکە من چاکە. سەعدی پێویستە هاوکاری بۆ سەعدی. کارەبا کوژاوە چ بووە؟ سەعدی سەعدی ئەمە حاڵە لە یاپراخم لە دۆڵمێ هەڵوەشاوە ئەچم. وەی هەوا. سەعدی. فەرموو کاکە لۆ چ هاتینە؟ حەو ڕەشید کورە لۆ چ هاتینە؟ کورە مەڵی ساحێب ماڵ نییە. کورە بابە خۆ من هاتینە مەتعەمی لۆیە هاتینە ئەو کوڕە خەسووەم نەخۆشە بڕۆ بانگی بابت بکە. لۆ بۆ عیتا هەبوو لەگەری؟ ڕەشید. بە باوکی بڵێ بوون بە دووان. کورە ڕەشید ودری موعید لەو لەگەری کورە کوڕم لە پێریەوە تەلەفۆنم لێ کرد. وەڵا ڕۆیشتێ نازانم لە چییە. بەڕاستی؟ ئارێ وەڵا. دە تەلەفۆنێ چی لێ بکە بە خۆم. کاکە دام تۆ باشی؟ کو دەمبینی کو دەمبینی. کورە منی کوشت. کاکە وە باو تەلەفۆنی بکەم. بیکە. هەلۆ کاک عەباس باشی؟ باشی برام کێ جەنابت؟ کورە من دوو ڕۆژە قسە لەگە تو دەکەم تۆ بە من دەرێ کێی جەنابت؟ ئەمە سەعدیمە سەعدی بەزاز. ها قوماش فرۆشەکەی دەرێی؟ ئای ڕەحمەت لە داک و لە بابت. کاکە ئەوە ئەمە لە مالێن گۆینەوارەکە کوڕەکەت دانیشتینە گۆتم بێینی ئەو نەخۆشەمان و عیلاج کەی. وەڵا برا من عاجۆ مەرانم. هەک زڕی کەرت و چاوتە. ئەوە چت گۆت؟ ئێ کورە هیچ هیچ یەعنی دەرێم کوو چویە عاجۆ مەران دە تو مەوعید لەگەر من نەبوو. بە پەلە تەلەفۆنەکم لۆ هات ئەمش چوومە ئاوایی کوێخا پشتی وەرگەڕاو بۆی چاکەم و دەگەڕێمەوە. کورە چاوەکەمە تو مەوعید لەگەم هەیە وەرەوە وەرەوە هەر ئێستا وەرەوە. تۆزێکی دی دێمەوە ئالەم دەستمە تەواو بم دێمەوە. ها وەدەزای لە شاوێسی درێ هەوتەم نەما ئێستا دێمەوە کورە تو عاجی ئۆمەرانی. وەرەوە بەقوربانت دەبم وەرەوە. کاکە سەبرەکم لێ بگرە ئێستا دێمەوە دەی خواحافیز. ڕەشید. وەی. دەوە مەکە کاکە دەوە مەکە. کورە سووتام. کاکە ئێستا کەوا ئەمن دەڕۆم هەندەک ئیشم هەیە ئەوە با ڕەشید لەکەمی دەهام باشە. بۆ کوێ ڕۆی کاکە بە تەنیا؟ سەعدی بەزێ. ئێستا عەباس بەیتار دێ ئێستا عەباس بەیتار دێ. ئەتەوێ بکەوێتەوە بە سەرما؟ سەعدی. ها گیان ها. بەجێ مێرە سەعدی. دەهام گیان ئەوە ڕەشیدی برات لەکنتە فەرقی چیە و چی براتە؟ سەعدی. بەرێ. نەڕۆیتەوە وەی. کاکە وەرە پێش وەرە پێش وەرە پێش وەرە پێش. فەرموو. کورە دە دانیشە. کاکە ئەتوو شتەکی لە بابت هەر فێر بووی لۆ نایێ دەستەکی لێ بدەی؟ سەعدی. کورە وش لێ دەزانی کاکە لێ نازانی ئەتوو. ئێ ڕاستەکا؟ یەعنی هیچ فێر نەبووی؟ خۆرم بەسەری. هەر هیچ نازانی؟ ئۆی بابا. چ بکەم ئێستا؟